بانخواز بەڕێز ئەحمد شوقەیری چیرۆشێک دەژێڕێتەوە مسە خۆی داهاتوە دەڵێ لە هۆتێلێک بووم لە ئوردن مزگەوتەکە چارە جێگ لێمەوە دوور بوو زۆر حەز دەکەم نوێژی بەیانیە لە مزگەوت بکەم تەنانەت ئەو کاتانەشی کە لە گەشت دابم هەر حەزم لێ نوێژی بەیانیم لە مزگەوت بکەم و هەندێک جار چالاکم بە پێ دەچم و هەندێک جارش ماندوو بم بە تەکسی دەچم ئەو ڕۆژە زۆر ماندوو بووم بڕیامدا بە تەکسی بچم بچمە مزگەوت زدانەکەم گەڕام پارەی ئەردەنیم پێ نەبوو بەڵام سەد دۆلاری ئەمریکیم پێ بوو حسن دەکری ڕێگاکە نرخەکەی تەنها دە دۆلار زیاتری نەدەکرد بەڵام وتم وەک یارمەتیەک هەمووی دەدەمێ بۆ خۆی یار تەکسیەک ڕامگرت ئەمنی برد دەدەمەوی لە هۆتێلەکە هاتمە دەرەوە کۆمەڵی تەکسی بە ڕیز وەستا بوون چوومە لای یەکەم دانا و پێم وێت بە یارمەتیت بمبە بۆ نزیکترین مزگەوتی ئەم ناوە بە توو ڕێیەوە وتی سڕەکەم دەفەوتێ من دەمێ بچم بۆ شوێنێکی دوور نادبم بچۆ هەروو لای ئەوەی دواتر دەڵێ چوومە ئەوەی دواتری بەزەردەخەنەیەکەوە بە خێرهاتنی کردم دواتر فەرمووی لێ کردم وا کرێی ڕێگاکە پێنج دیناری دەکرد واتە پازدە دۆلار پێنج دیناری ئوردنی دەڵێ سەد دۆلاریەکەم دای و وتم فەرموو کاتێککە ئەمنی گەیاند دەڵێ سەیرێکی کرم وتی ئاخر ئەوە زۆر زۆرە سەیرم کردەوە وتم کاکە ئەوە ڕزقی خۆتە خوا پاداشت براتەوە بەڵێ دابەزینە تەکسیەکە و نیەتم وا بوو لەو سەرەوە بە پێ بێمەوە چونکە نزیک مزگەوتەکە تەکسی لێ نەبوو دوای نوێژ کە هاتمە دەرەوە شوفێری تەکسیەکە چاوەڕێی دەکردم وتی فەرموو بابت گەیەنم دەڵێ گەیاندمی و ڕەتیشی کردەوە کە هیچ بڕەپارەیەک وەربگرێ کە چوومەوە ژوورەکەی خۆم زۆر لەو دیمەنە ڕامام سبحان الله شوێری یەکەم ئەو بڕەپارەی لە خۆی ئەو بڕەپارەی لە خۆی کرد یعنی وەری نەگرت لە خۆی چواند وەکو دەڵێ زەرەری لە خۆیدا خۆ ئەگەر بچوو باە بۆ شوێنێکی زۆر دووریشت ئەوە هەر سەد دۆلاری وەرنەدەکرد بەڵام بەهۆی شێوازی مامەڵە و ڕۆگرژیەکەیەوە خۆی لەو بڕەپارەیە بێبەش کرد و وە وای زانی بەو شێوەیە پارەی زیاتری دەست دەکەوێ شوێری دووەمیش پارەی ڕۆژێکی دەستکەوت تەنها لە ماوەی دە خولەکدا ئەویش بەهۆی چاچی و لێبوردەییەکەیەوە من بەتەما بووم بە پێ بێمەوە بەڵام ئەو منی هێنایەوە ئەوەش پاداشتێکی خێرای خێرەکەم بوو کە هاتەوە ڕێم بۆیە بەڕاستی ئەم چیرۆکانە پەند و ئامۆژگاری زۆی تدای هوە ئەوەی دەخوازن کە هەمومان پەند و ئامۆژگاری لێوەربگرین.